لا هفته تبايو پک و جهانی نیوان پک تا این جواز کنین که هفته کی جهانی و عمل هریمی کردستانش به همان شیوه یادی دکرته و هریمی کردستان لینکی که به هزی لگل ولاتانه هیا که زورینین پک تا جواز کنن به تیبتی بوتا ملبنده کی آرام و پک و جهانی اشتیانه که هریمی کردستان بردوان بوچا و سیری دکرت سفری پاپای واتیکانش به هریمی کردستان و به جهنانی گورترین قداسی لرشالاتی نوراس لهولیر وای کرد که جوری که دیکل پیوندی لنوان هریمی کردستان و به تیبتی ولاتی ایتالیا ده بید. من زیاتر قصد کم لگل نونری حکومتی هریمی کردستان ل ایتالیا ل روما و بارز رزان حمد صالح آقا لگلم ده بید لگل بارز یعن سبارت بم پیوندی آن قصد کم بارز رزانم کاتت باش حکومتی هریمی کردستان بردوام روی کی جوانی لپیک و جیانی سرجن پیکات و آینه جیوازکان نشان داوا ام پیوندی لگل ولاتی ایتالیا ل چه اسکت دادبینن توان روا روی هریمی کردستان ل او است جیوازانه دانشانی ولاتانی در او بدرد بین تان باش بله هر وقت جناب تان اماجه تان پیر کرد حتنی جنابی قداستی پاپ با کردستان خویل خویا او گورترین نمونه که تا چه حد دیگ باتیکان کردستانو و ملتی کردی لابنرخا او پرچه زوی کردستان که جگه همو ادیانکانی تیابوتوا و جی همو او کلتور جوازانی تیابوتوا نشانی اویا که ایمه لخوین ما نه پیکوژیان نه کسی که سری اجبار کردیم جا او اما سبب گوگه که به حقیقت واتیکان احتمامی که زور زور دا با کردستان و بسرانی کردستان امرو هر بوی خطان دزان بسترو چند جان سردانی کردستان و سردانی قداساتی پاپی کردو و وکو همون سروفی که گوری دوتا گورکان بلکو زیاتریش پیشوازیان دیده کرد و جنابی کارکی میچیوان جنابی کارک مسرور همو راین قداستی پاپا چاپی کتین اندگل اکراو چاپی کتین تیوتی اندگل اکراو هرو که چند جاریش خود اندازانن قداستی پاپ به لجیاتی خوی و مندوبی خوی برز منسونیور فیونی نرده کردستان لبیدایتی شرکانی دعش و لبیدایتی او حومتا ناروائی که دعش کردی سرگاه مسیحی برای لبر او احتمامی واتیکان در راسیه زور گوره با ملتی کرد و زور برزن نرخنده هلسنگاندن یعن هر لکاتی پیشو تریش که لکردستان لکونه و نک ازدا نک امرو لهزاران سالی پیشو تر که جگه مسیحی و یزیدی و اسلام و باشه برز ریزان واتیکان اگر بروبر دولت کی بچوکا بلا مل بندی کی گوری آینیا که سرپرشتی زیاتر لملیار کو 300 هزار مسیحی و کریستیان لجیهان دکات گرنگی واتیکان به هرمی کردستان و گرنگی دانی به هرمی کردستان و کرد لچی اثر چا و دگره او کو نیونرانی کرد توانی تان چیپ کنده لراستیا ایو توانی معنی او راستی که هیر لسر ارزی واقعی ملتی کرد بیگینین واتیکان و او دوستایتی ایما که لگل واتیکان بررسمی دستی پیه کرد لکاتی دامزرانی حکمتی هرمی کردستانو لپاش آزاد بونی عراق و سردانی اولی جنابی سروب با ایتالیا ل 2005 با سپاس کردنی اولاتانی که هاوکاریان کردین که لجر ظلمی صدام ایما او ظلمه گوره او او زحاکه گوره بروخینین به هاوکاری ولاتانی بابلین او ولاتانی که هاوکاریان کردین لوکاته ها او یکمین سفری جنابی سرو بولوی و دستی پی کرد و سایتی رسمی که ایمه لگل واتیکان اما واتیکان که خوی دائما چاوی پیخشانو تولوی که کردستان چه پیگو جگه ای که هیل منطقه که ها و کردستان چون باوشی کردو تو همو کسی نک بس با مسیحی کن و با همو ادیانه کنی که اما جگه ای که زور بنر خواستون که شرقی اوسطا تنها شونه که هبه که او احتمام گوره بابا همو ادیانه کن و همو ببرایتی و بخواهی پیکو بشین کردستانه جا بای کردستانی کدو تا نمونه بای او احتمام گوره که با کردستانی دا ایوه او للاین جناب یعنی و للاین باتکان و نقل ببیه و همو ولات اوروپی کن او احتمام ولات اوروپی کنش که زورینه خودتان دان مسیحین به ملتی کردی ادا یک لبروی که ملتی کرد ملتی که آزا و چاپو که دو لبروی ملتی کرد دل یا چینه نیه
پێکەوەژیان هەیە ئەیان بکە نمونەیەک وفعلا نمڕۆ نمونەیەك زۆر باشە باشە بەڕێز ڕێزان پەیوەندیەکانی نێوان کورد و ئیتاڵیا لە ئێستادا هەمێ بزانم لە چ ئاستێکدان و بە تایبەتی پلان و پرۆژەتان بۆ داهاتوو چییە ئا هیچ بەرنامێکی تایبەت هەیە ئەم پەیوەندیانە بتەوتر بکرێن پرۆگرامێکی تایبەت هەیە کە دیدار و گفتوگۆ و لێک نزیک بوونەوە لە نێوان کورد و هەروەها ئیتاڵیادا هەبێت بەتاکید خۆتان نەزانن ماوەیەکی کورد لە مەو پێش لە دیسمبەری ئەمساڵدا لە مانگی 12 ئەمساڵدا سەرۆکوەزیرانی ئیتاڵیا سەردانی کوردستانی کرد و لە نزیکەوە چاوی کەوت بە سەرۆکی هەرێم سەرۆکی حکومەتی هەرێم هەردوو بەڕێزیان کەچیان پێکەوت لەلایەن خودی سەرۆک میلۆنییەوە دعوتیان کرا بۆ ئەوەی سەردانی ئیتاڵیا بکەن ئینشاءەڵا لە داهاتوویەکی زۆر نزیکە هەر یەک لەو دوو بەڕێزە محاولاکەین سەردانی ئیتاڵیا بکا بەڵام وەکو وتیشم دعوەتی تایبەت هەیە لەلایەن ڤاتیکانەوە بۆ بەڕێز کاتنی چیروان بارزانی ئەو کاتە کە هەبوو ئێمە تاخیرمان کرد لەبەرەوەی وەکو ئامانژەم پێکردبوو بە کاتەکانی پێشوە چونکە ئیتاڵیا حکومەتەکەی حکومەت نەبوو لە ئیتاڵیا حکومەت هێشتا دانەمەزرا بوو لە بەغاش بە هەماش جا بۆ هەر وەختێک کە هەر یەک لە گەورەکانی ئێمە سەردانی ئیتاڵیا بکات لە پێش ئەوەی سەردانی خودی ئیتاڵیا بکات سەردانی دەوڵەتی ڤاتیکانەکە و سەردانی قەداسەتی پاپ بکەن سەردانی قەداسەتی پاپ بۆ ئێمە ڕەواجێکی زۆر گەورەی هەیە یەک حرمەتێک لە ڤاتیکان و لە برامەسیحیەکان و لەو لە هەموو ئەدیانەکان دوش لەبەر وەتی ڤاتیکان لە حەقیقەتدا و عەلاقەکەی ئێمە لەگەڵ ڤاتیکاندا کەوان دەباخۆ بله بەڕێز ڕێزان حەمە ساڵح ئاغا نوێنەری حکومەتی هەرێمی کوردستان بە ئیتاڵیا لە ڕۆماوە لەگەڵمان بووی زۆر سوپاس